إلا تنصروه فقد نصره الله إذ أخرج الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار كلمة في سبيل الله أو چند دقيق دراو بمن أما يوم شو لخدمت أنا باسي كم لبيناوي خوا يعني شي أم كلمة وتني زور آسانة لبيناوي خوا وتنكي زور آسانة كاتيك يبيض مجنون شاعر كاهن دروزن چاود لێ سوور کاتەوە نانت ببڕێ دەرت کە عەزیەتت با چەندێ تەحەممولەکەی ئەو پێڵێن لە پێناوی خۆ وشەی فی سەبیل الله لە قورئانی پیرۆزە 70 جار هاتووە هاتنی هەر وشەیەک لە قورئان ژمارەکەی زۆر بوو قورسی و گرانی ئەو شتە دەرەخات جهاد کردن لپێناوی خوا سەختە فی سەبیل الله کیا هاتووە بەخشین لپێناوی خوا سەختە وشەی فی سەبیل الله کیا هاتووە سەرخستنی دینی خوا سەختە فی سەبیل الله کیا هاتووە الذين يجاهدون في سبيل الله الذين ينفقون في سبيل الله الذين ينصرون الله ورسوله ئاسان نییە ئەمانە ئەی پاداشتەکەیان چییە؟ کەسێک لە پێناوی خوا جەنگا کوژرا پاداشتەکەی چییە؟ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا ئەو کەسە نەمردووە بەڵێ نێژین خۆڵەکەین بەسەریان بەڵام نەمردووە ئەوە زیندووە لای خوا ئەوەی ئەبەخشێ لە پێناوی خوا خوا فەرمێ كمثل حبة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة ئەوەی کە دینی خوا سەرەخا لە پێناوی خوا هەوڵی بووەدا خوا فەرمێ چی؟ أولئك هم الصادقون مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا بلاوي أو خالقك كاملا وبياك بخشنا يا مهربان فاولي بيت الحرام مولاي صل وسلم دائما أبدا لە هەموو ئیشێکا بە تایبەتی لە ئیشێکی گەورەی وەک کۆچە مخالفە نییە و پێچەوانە نییە لەگەڵ بەرنامە ڕێژی و نەخشەسازی ڕێگا بۆ ئەوەی بە سەلامەتی بگەیتە مەقسەد کەواتە فێر ئەبین لە کۆچی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم مسلمان نابێ بڵێ من مادەم مسلمانم من مادەم ئیش بۆ خوا ئەکەم ئیتر پێویست بە بەرنامە ڕێزی و بە ئیحتیاتکردن و بەو شتانە ناکەن نا نووری چاوەکان لەگەڵ ئەوەی کە خوا لە 100% پشتیوانی کردووە و مژدەی سەرکەوتنی ئاوەتێ بەڵام وردەکاریەکی کردووە لە کۆچە هیچ ئەندازیار و هیچ قائیدێکی عەسکەری هیچ خەبیر و جیۆلۆجیەک نەیکردووە و ناتوانێ بیکا بۆیە هەمیشە لە کارەکانتانە
پشت بەخوا ببەستن و لە کارەکانتانە بەرنامەدا بنێن بۆ ئەوەی بگەنە ئەنجام و نەتیجە هەتا تەجەلی خوا لە عالەما بکا ظهور باگری گوڵی چەمەند چیا ببێتە کێوی توور فریشتە و ئادەمی بڵێن هەتا ئەبەد لە خوار و ژوور سەڵاتی حەق لەسەر شەهێ کە شەق ئەکا قەمەر لە دوور سەلامی حەق لەسەر مەیێ کە ئەسپی خۆر لە غارەکە